باش کاک دکتۆر ئێمە هەر باسی پارە کەین ئەڵێن خێرخوازان بن پارە بن بۆ مێهرەبانی و هاوکاریان بکەن ئەی ئەو کەسانەی پارەیان نییە و لە دڵیشەوە زۆر حەزەکەن یارمەتی مێهرەبانی بدەن چی بکەن؟ لە پارەی زۆر گرنگتر دوعای خێرە لە پارەی زۆر گرنگتر چونکە خوا بەخۆی پارەی دەنێری پارە هیچ نییە پارە هیچ نییە خۆشەویستان شۆش مەبن پارە بخوا بەخۆی دەنێریتن هەموو لە دەست خوایە خوا بەخۆی دەنێری دوعای خێر دوعای خێر زۆر زۆر مهمە لایک و comment و بڵاوکردنەوە share کردنی پۆستەکانی مهرەبانی پشتیوانی کردنە چونکە الدال علی الخیر کفاعله شەرت نیە پارەی زۆرت هەبیتن خێری زۆر گەورە بکەی چونکە زۆر کەس پارەی زۆری هەیە بەجی دێلیتن لێ دەبیتەوە چونکە کەسب جیایە و ڕسق جیایە زۆر کەسێک کەسبی دەکا دڵنیا بە ئەو مۆبایلەی دەست کە بەدە وەرەقیت کڕیە ئەتوو سەتا هەشتای لەوانەیە هەر ئیسفادەی لێ نەکەی هەندێک بەرنامە جیای لێ نەزانی گەیت سیارەکە نووسرا 220 بەس ئەتوو لە 110 زیاتر ناڕۆی هەر ئیسفادەی لێ ناکەی بەڵام پارەی هەمووی دەدەی دڵنیا بە کاتێک کە خانێکی دەکڕی هەندێک مەتر پارەکەی دەدەی هەر ئیسفادەی لێ ناکەی لەیەکە دوعای خێر تەشجیع کردن هاندان خۆ مۆبایلت هەیە بەو کاتە پیرۆزەی بنێرە بنێرە برێ زەکاتەکانتان سەدەقەکانتان لە بۆ خەستەخانەی مێرەبن ئەگەر بەخۆش نەتبین ببە الدال علی الخیر کفاعله هەمان خێری وت دەگاتێ باشترین تیجارەتە کە ئەمن ئەوها لەم کرد یەعنی پارەی زۆرم دانەنا لێ بکانە ڕاستە جۆدی زۆرم کرد بەڵام خەڵک بە قسەکان پارەکانی خێریان هینا لە ئەڵمانیا و بەڕیتانیا و لە کەنەدای پارەی خێرێنی لە ڕوسیای پاریان لە بۆ هینایمە کابرا کوردەکە لە وێندەر گەنجەکە چویتە خاریج بە گەنجی ڕۆیشتە و کە هاتوە دەبینی داک و بابی مردیە ئێ کو خزمەتی داک و بابی بکا دەچتە سەر قەبرەکەی قیچەک لۆی دەگریێ ئەو وەختی لە بۆ پارەی چوو ئێستا پارەی هەیە نازانی چی لێ بکا دێ دەرێ دکتۆر دلێر پشکەکی خێری لە بۆ داکەم تخوا دوعای خێری لۆ بکە گەنجەکە چویتە خاریج توشی گوناحی بوە نەیزانیە ئێستا پەشیمان بویتەوە دەرێ دکتۆر دلێر دەمەوێ گوناحەکانم ڕەش کەمەوە بە خێر کردن لەگەر چی خێرێ بکەم یەتیم باشترین کەسە خێری لەگەر بکەم دکتۆر دلێر ئەو پارەیە لە بۆ پشکێک لە بۆ یەتیمەکان خزمەتی یەتیمەکان بکە بەشکو خوا لێمان خۆش دەبی چونکە دڵنیابە هەموومان میوانین گرینگە بە سەربەرزی و عاقیبەت خێر بین. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.